بینەران و بیسەرانی کورد کانال ئەو کاتتان باش بۆ زارێکی تر لە خزمەتتان داین بۆ پێشکەشکردنی بەرنامەی ساتێک لەگەڵ پارێزەرانی نیشتیمان. پارێزەرانی نیشتیمان ئەو قارەمانانن کە مایەیان لە ژیانی خۆیان داناوە، چەک لە شان لە شاخ و کێوەکانی کوردستان لە نێو شار و گوندەکان بۆ پاراستنی خەڵکی کورد و بۆ ڕزگاری نیشتیمان بەرابەر دوژمن ڕاوەستاون. ئێمە هەرجارە و لە بەرنامەکانماندا یەکێک لەو تێکۆشەرانە بەسەر دەکەینەوە کە ئەوانیش سەربردە و بەشێکی کورتی ژیانی پێشمەرگایەتی و ژیانی سیاسی یا ژیانیان لە بەندیخانەکانی ڕێژیم باز دەکەن. هەرچەند بەرنامەکە کورتە، ناپڕژێنە سەر هەموو ئەو وردەکاریانەی ژیانی ئەو ئینسانانە، بەڵام ئەوەش بۆ خۆی بەشێکە کە لە زمان خۆیانەوە دەیبیسین. ئەمڕۆش لە خزمەت یەکێکی دیکە لەو تێکۆشەرانە داین کە ماوەیەکی زۆر یا تەمەنێک لە خزمەت ئەو شۆڕشەدا بووە، لەو ڕێگەیەدا خوێنی داوە و زەحمەتێکی زۆری کێشاوە. بەڕێزەش کاک ڕەحمان گەورکی خەڵکی ناوچەی بۆکان. کاک ڕەحمان بەخێر بێ. سپاسەت دەکەم کاکرمجان، زۆر زۆر مەمنون بۆ داوەتەکەتان بۆ کولکانال. مەمنونتان و سپاستان دەکەم. کاک ڕەحمان، دەکرێ بە کورتی خۆت بە بینەرانی کولکانال بناسێن؟ من ڕەحمانی گەورکی، ساڵی 1350 لە بنەماڵەیەکی هەژاری شاری بۆکان لەدایک بووم. تا 13 ساڵی و 14 ساڵی مێرمنداڵی وەکو مێرمنداڵانی ئەم وڵاتەی خۆمان لە کایە و کوچە و کۆڵان و قوماری منداڵان وانە بەسەر بردو. لەگەڵەوەیدا دەستی تا پێنجمی پیدایشم دەرس خوێندوو. دەکرێ باسی وە بکەی کە سەرەتای ئاشنایەتیت لەگەڵ شۆڕش و جوڵانەوە حیزبی دیموکرات لەکوێوە دەست پێ دەکەن؟ ئەوەی ڕاست بێ، ئەمن پێشتر چکۆلە بوو، وانە وەک نێو نێوی حیزبی دیموکراتم بیست بوو، بەڵام بە ئاشکرابوونی خەباتی حیزبی دیموکرات ئێمە لە منتەقەیەکدا هەڵکەوتوین لە نێو شاری بۆکان، کە ئەو منتەقەیە دەتوانم بڵێم حیزبی بوونیان لەگەڵ شیردا خواردبوو، دیموکرات بوون لەگەس لە شیریاندا بوو، لە خوێنیاندا بوو. تەبیعەتەن هەموو بنەماڵەکان دەتوانم بڵێم زۆربەی بنەماڵەکانی ئەو گەڕەکە یا حیزبیان تێدا هەبوو، کەسێکیان حیزبی بوو، یا ئەوەی کە تەواو لەگەڵ حیزب تێکەڵ بوون و حیزبیان دەناسی. منیش وەک منداڵانی گەڕەگیری لە ماڵیشدا کەسمان هەبوو کە حیزبی بوو. دواتر ئەو کاتێک کە پەیوەندیت بە حیزبی دیموکراتەوە گرت یا هاتیە نێو ڕیزەکانی حیزبی دیموکرات، ئەوە لە چ کاتێکدا بوو، لە چ تەمەنێکدا بوو، یا دەکرێت بڵێ لە چ ساڵێکدا بوو هەندێک کە لەبیرتا؟ ئەمن ساڵی 1363 هاتمە ئاغۆتمان لە گەورکی مەهاباد، گەورکی سێ مەهاباد، لێوێ پەیوەندی مەشێتی لاوانی دیموکراتەوە گرت کە ئەو کات شەهید ئابووکانی ڕەشی بەرپرسی یەکێتی لاوانی بۆکان بوو. ئیدی لێوە لێوە تێکەڵ بە شۆڕش و پێشمەرگایەتی بووم. پاش مانەوەی 12-13 مانگ لە یەکێتی لاوان و چەند مانگێک خۆم نەقلی هێزی بەیان کرد، گەڕامەوە هێزی بەیان بەهۆی مشکلاتێک کە بنەماڵەکەم تووشیان بوو، ئەمن ناردیانمەوە. هێز و لک کاو کات کاک فەتایل خانیزادە فەرمەندە لکمان بوو، کاک شەید وەستا ئەحمەد تەقریبەن سەرپەرستی هێز بوو لەو کاتەدا، فەرمەندە هێزی نەبوو بۆکان، ناردیانمەوە بۆکان. ئەو کاتێک کە چویەوە باسیەوە دەکەی کە چویە بۆکان، لێوێش پەیوەندیت بە حیزبەوە هەرما بوو، کارت دەکرد یا هەروە بخۆت دانیش بووی لە ماڵەوە؟ نەخێر، ئەو کاتە من لەگەڵەوەی کە کاری ڕۆژانەی ئاسایی خۆم دەکرد، بەڵام کارێکی چکۆلە کە دەمکرد بڵاوکردنەوەی تراکت و بڵاوکراوەکانی حیزب بوو بە دووچەرخە لە شوێنێکە و دەمهێناوش ئێواران دەمخستە ماڵانەوە لە تەریق شەید شەماڵی شوزاعی، برایم شوزاعی ناساو بە شەماڵ. من لە ماڵێک بان کرام و ئەو پەیوەندی پێوە گرتم. شەید شەماڵ چکارە بوو وەختی؟ ئەو کاتە بەرپرسی تەشکیلاتی شار بوو شەید شەماڵ. نێو شار؟ بەڵێ، لە نێو شاردا بوو. ماڵی ئاشنایەک کوڕەکەیان گوتی لە ماڵی ئێمە بانگت دەکەن، لە مەیدانی فوتبال بووم ئەمن. گوتم چێیە؟ گوتی نازانم، بڕۆ ماڵێ بۆ خۆت دەزانی. کە چوومەوە شەید شەماڵ لێوێ دیت. ئەو کات من زۆر منداڵ بووم، پەیوەندیم لێوە بە ئیدی بە حیزبەوە گرتەوە لە تەریق شەید شەماڵەوە بوو. کاری منیش تەنیا بڵاوکراوە و ئەوانەی حیزبیم دەخستە ماڵانەوە ئێواران. دواتر دوای ئەوەی کە پەیوەندیت بە حیزبەوە گرتەوە، بەڵێ، بۆ جارێکی دیکە دیسان گەڕایەوە نێو ڕیزی پێشمەرگە، چەندە مایاوە لە شاری بۆکان؟
من تقریبا حود من کجمان مامو لنیو شهر مامو هر ماو کرده بله لسالی 65 دی هات مودری لگل شهیدی قهرمان شهید عزیزی کانی که رفیقی من دالشم بو لگل او هاتی نوا بداخو شهید عزیزی کانی ل سالی 66 لتکسو مالوی کلیج شهید بو لگل شهید مامو سازاد و شهید علی تنومت چون بو پیوندی تن بیک و هبو هر رفیق بون یکتر دان ناسید تن زانی هر دوک حزبین و کاری حزبی دکن نخیر او دې ځان کې من تسلیمي بم پښتل نه حزب دا بم بلا مرفيق ايش بوین لګل وجدا دائم لميدان فوتبال ولا مدرسه وانا هر رفيق بوین من دال يقرك ويجمع على بوین په وندې کما خوش بو هم قصه کما لا يک دکرت من لا او باسم کربو کدر مو بوین حزب او کتي من نجدم ايدي او بو يما ساز بوین سال 65 يکم اوای کاتين اوای يغيام بو کاتین ما نوا بله او پیشمرگی لی بو یا پیشمرگی لی نبو بو شوی شهید کاغ اولای شریفی و که کریمی عباسی و قال خزم هاتن شوی ام اوان ماندید که لما لگ ما بو اینو هاتن به این نر دیان بو لیزی پیشوا ایزی بیان دور بون لیوه نر دیان بو ایزی پیشوا و لیزی پیشوا شوا تقریبا لگل شهید حسن بیان و دوسیه چی دی که رحم سیا و کاغ رحم سیا موانا که استاماوا نال دیگه اینو بو هزی بیان در پشت زنیم هزی بیان من گرد تو بلا هم تقریبا شش حال روش بخوم آب چوار پینس کسا پیکو بوی در گرانتی های زمان دی تو ای لیوی که هاتی و نیو هزی بیان لیوی سوان دستت پیکر دو نال دیگه فیرگا هر لیوی لگلوان مایا و نال دیگه شوینه کی دی که یعنی چون چون بو لیوی که دوباره هاتی و پیوز بوی و باری زکانی پیش مرد من به هوی وی که هزی بیان تو انم بلن بنمالا کمانی اند ناسی ام پیشنیش پیش مرگه بو موانه ولی انگر تم نیان نرمه و فیرگه هل هیز یک ست سچه اندامه همین سی چوار روژی پیچو سچه اندامه دی که اوت مگل هیز من فیرگم ندید فیرگم ندید هل هیز ما موه که اگر امان زنه بطی او کسانی که دوره فیرگه هن ندید تو بله اتمن لبروی که تمنیشت کم با سربازیشت نکردو ایو سونده تان توانی شرب کن یعنی سون توانی لو او سکسوالی که پیتاندن کلکی لیوار بگرن اما نازانم بلم بداخوه یا بخوشیوه او انه که لپیشمرگایتی دابون زور که من لباری اکادیمی و درسی نظامی انخیندو زیادتر او انه لمیدانی تجربه دابون لمیدانی عمل دابون حتو تا دستان کلسی بو بلاخره او هیزه منیشتی دابون دیان قارمانی زور باشتی دابو که خرابو لمیدانی شرکان دادش بدشمن جا ایم ناجلم اوی که دورم ندید نا دوریه چی سرتایی بو خوی لحیز که هاتی نو سری سال شش پینز هاتی نو لگوره دیل سرکانی دوریه اگ ماموستا آزاد و ماموستا سلاحی پور اسد شهید ماموستا آزاد و ماموستا سلاح دوریه چی ده دوازده روژی چککانی هم پیدیتین زیادتر من دوره ندید ایش پاش اوی که لمنطقه گرای نو سال شش پینز لگوره دیل دوریه هم پیدیتین لطمان یکی گنزی دا ده چی شربی اوی دوره دید بیا دوریه یکی سرتایی دید پیتوابو تو وک گنزی کی کرد وک لاوی کی کرد دتوانی لبرابر او هیز پشت و پرداخی توش من دا بواستی و شرب کهی که فکرت دا کرده و اشتیه کی سخت بو بلام که دا کوتی میدانی عمل و روحی خودتو شکانی هیزی دشمن دادی روحی هیزی دشمن دادی یعنی اشتیه چی زور سخت نبو شرلا برابر او دشمن دا لحالا که دایما چکا قرصا که من RPG بکسی بو بلام او دیان سه چی دی که هاو به هلیکوپترش و به تیارش و آنها و بلام چون باور و بیرو باور آن نبو اما بیرو باور من لگل بو اما هزی خلق من لگل بو اما پشگر مون به هزی خلق و بری خو من همیشه دشمن لبران بری اما داشت کستی خوارد و زبو یا باور نکم فکری اون کلی بتو که اما لبران بری هزی اگده نتوانی بر برکانی بکن بحثی هیزی خلقت کرد بله خلق به گمان یعنی شتی که شعراوان یک خلقی کرد سنده پشتیوانی هیزی پیشمرگه بوا لو نوچه ایوا این نوچه بو کن حوصنورن لگل آزر یکانش یعنی هر دو بشکت یکالا خلقی او نوچه
بەتایبەتی بڵێم ئەو ناوچەیە کە زۆر نزیکن لە ئازاریەکانی یا تێکەڵنی ئازارین ینی هاوکاری ئەوان بۆ ئێوە چۆن بوو ئەوەی ڕاست بێ هەبوون هاوکاریشیان هەبووە ئینسانی زۆر باشیشیان تێدا هەبووە باسی ئازارەکان دەکەین بەڵێ ئازارەکان دەڵێم ئەمن ئازارەکان دەڵێم ئەمن بۆ خۆم کە تیمێک بووین ساڵی 65 لە یەکێک لە ئاوایەکانی ناوچەی بۆکان لە باغی کابرایەکی ئازاری ماوینەتەوە بەڵام ئەو کابرا ئازاری زۆر درسۆزانە خزمەتی ئەمەی کردو هەتا ئەندامی حیزبیش بووە حاڵی بووی زۆریشی هاوکاری کردوین ڕێنوێنیشی کردوین مەسەلەن شۆن عساسکانی ئەو ناوچەشی پێکوتوین ئێمە تیمێک بوون کە شەهید محەممەد ئەسپۆغا مەسئولمان بووە تیمێکی 12-13 کەسی بووین کە لەو ناوچەی بۆکان داهاتین و دەچوین لە هێزی شارستان زیاد بووینەوە ساڵی 66 یعنی ئەوە بۆ من زۆر زۆر خۆش بووە سەن کابرایەکی ئازاری غەیری تۆیە تۆ داوای مافێک دەکەی ڕاستە تۆ فکر لەوە دەکەیەوە کە بابە دیموکراسی بوو هەموو گەلانی ئێرانە خود مختارەکە لە ئاوازدا بۆ خۆمانە بەڵام زیاتر ئێمە هەدەفمان ڕزگاری نەتەوەی کورد بوو لە وەزعی کە تێیدایە چون هەر حکوومەتێک هاتۆتە سەرکار زوڵم و زۆری لە کورد کردووە جا ئێمە زیاتر هەدەفمان ڕزگاربوونی گەلی کورد بووە لەگەڵ ئەوەشدا مەسەلەن زۆر برای ئازاری هەبووە هەتا شەهیدیشمان لە نێو حیزبدا هەبووە لە بۆکان هەمان بووە لە مەهاباد هەمان بووە لە شارەکانی دیکە شەهیدمانە بۆ غێرە کورد بووە ئەوەش خۆی خۆشەویستی حیزبەکە بووە کاگرامان لەو کاتانێک کە دەبوو بە شەڕ بێگومان کۆماری ئیسلامی فەرقی بەوە نەدەکردەوە خەڵکە گوندە دەسووتێ یا پێشمەرگەیە دەیکوژێە ئین لەو کاتانەدا کە ئەو شەرانە ڕوویان دەدا بێگومان بەشێک لە ماڵی خەڵکیش لە شەردا وێران دەبوو ڕاستە کورد بۆ خۆی شەڕی هەڵ نەبژاردووە شەڕەکەی بەسەردا سەپاوە کورد دیفاعی کردووە لەو کاتان دەکەیوە لە شەردا بوون خەڵکیش مەسەلەن ماڵی دەسووتا ڕۆحیەی خەڵک یا هێزی خەڵک لەو کاتاندا چۆن بوو ورایان چۆن بوو من دەتوانم بەشێک بڵێم بەشێک لە ورە و غیرەتی ئێمە پشتیوانی خەڵک بووە یعنی خەڵکێکمان لەگەڵ بووە پێما بۆ ئەو خەڵکە لەگەڵ ئێمە دڵسۆزیە من بەڵام دڵسۆزی ئەو دوشمنانی لەگەڵ ئەو دوشمنەش نین کاتۆ خاکەی داجێ کردووە لەگەڵ ئەوەشدا کۆماری ئیسلامی فەرقی بەوە نەکردو تۆ پێشمەرگەی و ئەوە خەڵکی عادیە زیاتر ئێمە بووین بە دوورکەوتنەوەمان لە دێیەکان چونە شاکان و هەڵبژاردنی مەدانی شەڕ لەگەڵ دوشمن خەڵکمان پاراستووە لە ناگە قەرار با ئێمە لە دیاتەکاندا شەڕ بکەین کۆماری ئیسلامی بۆی گرنگ نەبووە ژنێک کوژێ منداڵێکی کورد کوژێ پێشمەگەیەک شەهید بێ بۆ ئەو فەرقی نەکردەوە بەڵام ئێمە بۆ هەڵسوکەوتەی خۆمان حازر بن کەمترین زیان بە خەڵکی کوردستان بگە ئەو ماوەیە کە چوویەوە هێزی بەیان لەوێ چێ بەرپرسان بوو یا بڵێم بەرپرسی ڕاستەوە خۆی جەنابەت لە پەلدایە لە دەستە یا لێکەکەتان ئەمن کە ساڵی 65 چاتمەوە کاکبرایم چووکەڵی سەرپەلم بوو لە پەلی 22 هێزی بەیان کاکبرایم چووکەڵی سەرپەلمان بووە کاکبرایم چووکەڵی چۆن فەرماندەیەک بوو ئەو کاتی ئەمن لێرەوە دەستخۆشی لێ دەکەم دەتوانم بڵێم فەرمەندەیەکی بەورە فەرمەندەیەکی بە باوەڕ لە عینی هاڵدا لە باری تاکتیکی شەڕەوە زۆر جاروا بۆ من بەش بە هاڵی خۆم دەتوانم بڵێم بەشێکی ئێمە قەرزداری وریای کاکبرایمین لە حاڵکدا کە فەرمەندەمان بووە قەرزداری وریای کاکبرایمین فەرماندە هێستان چێ بۆ کاتی ئەو کاتەی کە کاکبرایم سەرپەل بوو کاک سلیمانی سەعیدی فەرمەندە هێزمان بوو شەهید وەستا ئەحمەد جێگیر هێز بوو لە ساڵی 65 لەگەڵ شەهید وەستا ئەحمەد ئاشنایەتی و دۆستایەتی چۆن بوو پەیوەندی چۆن بوو ئەوەی ڕاست بێ من هەر لە منداڵیەوە شەهید وەستا ئەحمەد دەناسم بەهۆی ئەوەی کاک وەستا ئەحمەد منداڵی گەڕەکی ئێمە بووە منداڵی گەڕەکی گومبەزی سەرداریا دەروازەی قەبران بووە ئێمە بە بنەماڵەتەن ئەوانە یەکتری دەناسین تێکەڵاویشمان هەبوو پێشتر سەن کە منداڵی یەک گەڕەک بووین هامووشۆمان هەبووە یەکتریمان ناسیوە زۆر جوان یەکتریش دەناسین و ئەوانە من ئەگەر ئیجازەم بدەی پێم خۆشە باسێکی کورد لەسەر ئەو مەحەللەی خۆمان بکەم نێو شاری بۆکان بەڵێ ئەو گەڕەکی دەروازەی قەبران یا گومبەزی سەردار ئێمە دیارە پێشووی شارەیەکی کورتم پێکرد کوتم لەو گەڕەکەدا ئێمە حیزبی دیموکراتمان لەگەڵ شیر خواردۆتەوە لەگەڵ خوێنمان تێکەڵ بووە بەڵام ئەوەی واقعیت بێ لەو گەڕەکەی ئێمەدا پێشمەگەیەکی زۆری تێدا بووە شەهیدی زۆر تێدا بوو کە بۆ نمونە مەسەلەن هەر خودی شەهید وەستا ئەحمەد شەهید شەماڵی شوجاعی شەهید محەممەدی عەلیزادە شەهید سەعیدی ڕەحمانی شەهید عەزیکانی شەهید ڕەحمانی زارعی شەهید جەعفەرە قەڵەو ئەوانە هەمووی لەو گەڕەکەی ئێمەدا بوون لەگەڵەوەدا زۆر پێشمەگەشمان هەبووە کە ئێستاش ماون و بەشێکیان لە ئوروپان وانە پێشمەگەیەکی زۆرمان هەبووە یان ئێمە حیزبمان لە خوێنەوە ناسیوە تێکەڵاویمان هەبووە بە دڵخۆشمان ویستووە
زابو شهید وست احمد جی که گلو آنیه که من دال بوم که وست احمد ناسم شهید وست احمد ناسیو بله لپیش ملگایتی دا پیوان دیتان سوان بوی چنده بی اکو بون تا لحیزی بیان بوی هل این او که هرو جیگری هیز و فرمانده هیز بود تا شهید لسالی 66 جیگر هیز بو که وستا یاره نیوانی نگ لگل من لگل همو پیش مگه کان خوش بود. نم باسی بوی باسی خود دکم دار لبروی دالی من دالی گره کیک بوی بوی و باسم کدنا بیگو من شهید و سحمد یکی کلو کسانه بود. راسته که اوه لوقتی که داکه کاری باشم کردو امن او کابرای تشویقی کردو وگ انسان چی باش کاری خرابشم کردو زور خراب لیم تورا بو یعنی لوانی اگام لاموال چی حزبی نبو بی مثلا تفنکم جنگی نابی برخوردی پی کردو حالی بوی روحی شاد بی دتوانم بلم کسی بو قهرمان چی افسانه ای بو دواتر که هر لو هیزه دمینی و لحیزی بیان او که تک شهید وست احمد شهید دبی جنابت لچوی بود که اگه وست احمد او که لگل تیمه بداخو بخوی وی سالی 68 شر ایران و عراق را وستادم او پیم خوش اشاره چی کلد باو بکم نیروی چی تکاوری لا شرکان ایران و عراق لزپکان ایران و عراق قد هنوا واقع دو بو اوان لشیمیایی و شری زپی و لپاتکان عراق نزاتیان بو حد پونه برامبر کلاشینکوفی اما نشیان ده ناسین لباری بیر باور نه اندزانی یعنی باور که وان تبلیغ بو کرا بو که اوان شر شری عراق اوان کافرن اواد پونه کلدستان حتی نو بو بنککان من لسنو لکان که اگوست احمد که او ساله مزور نفوز من نبوله نوچه بو کن و نوچه کنی کده بوین تیمه چی 16-17 کسی حل گرتوا روشتو بو نوچه بو کن بداخوا ایما او کد لقندیل بوین که خبری شهید بوینی که اگوست احمد هاتو بو ایما لیزی بیان بوین که اگر من باسی اوت کر که او هیزه دجمن که تازه هی نابوین یا لشاری ایران و عراق گرابوا حتن برابر به هیزه کشار یانده کر که تنیا کلاشکوفی هم پیه باشه ایوا خودتان و کلاشینکوفی چون ده تان توانی لبرابر او هیزه پشت و پرداخی دجمن ده بوستن هر اوش بو ایوا لحالی ده کشار ایران و عراق را وستا بو یم خو من به بیرو باورتر بوین لوان بیرو باور یک من هبو لگل اوج دا او ناو چی که یم تی دابون خاک خاچی خو من بو خلق لپش دیم بو خلق لپش روان نبو اوان دا جیر کر بون شران دا کر بدل شو شران دا کر هاتون برا مر کالج کوی مشان کر بلام هین لگل او دا که یم شهید من دا شهیدی باش من دا بلام هین دی انزر بر خوات شال سال 68 او نیرو خو ل کردستان نه داوا سال 68 هر سال 68 بو ما وای دو مان گل کردستان دا فعالیت یانه بو کدو ابو اندر کوت کباب اوانا لباري روحي وزول لقل يما فرقاني خلق كان لقل يما فرقاني خلق بشتواني وانو بشتواني منيا او نيرونا هاتو كردستان راستا ويكا زناب الدفرموي لبروي خاكا كخاكي خو مانا خلقش خلقي خو مانا وبشتوان مانا او رنگا دو فاكتري بهيز بن بويكا هيزي كي پارتيزان يا هيزي كي نظامي وشاركر لميدان شردا سركوتن ودز بيني بلام او ناوتسيا لقل ويكا دشتشا دوجمنەکە زۆر بە باشی دەستی پێ ڕادەگەیشت تۆپی دێنا تەیارەی دێنا تانکی دێنا چەکی قورسی دێنا ئێوە لەو دەشتەدا چۆن دەتوانی شەڕ بکەن بەسمۆ ئێستا کە لەو ناوچەی ئێمە لەسەر دەشت ئەنگە جیاواز بێ هەمووی لێرەوار و شاخ و چیو بەڵام لای ئێوە بزانم هەمووی هەر دەشتە لەو دەشتەیە چۆن دەتانتوانین بەرابەر ئەو هێزە ڕابوەستن ئێمە لەگەڵ ئەوەی لە تاکتیکەکانی شەڕی کۆماری ئیسلامی ئاگادار بووین زیاله و فرماندارانی باش و نظامی وریا من هبو وری خو منو پشتیوانی خلق یعنی لیر شر او جوشتا باور باور بر رباز کری مگر پومان همیشه یعنی جو من ندید مثلا او دشمنه ایم ل دشتاین او توپخانه هلیکوپتر جو من ندید اوشتانه یعنی او واقعیت است الان ایزور کس جوی لقصانی من بل ناو چی بوکان دزان ایم وک پیش مگر بوکان شونه تا کم ناو چا خلچی نیو خود دزانن لسن او چی ما عملیات من کردو مثلا ایم ل اربنوز عملیات من کردو بمرزي عزم ستانه ويا قولتني زربش مال كومار اسلامي داو او شرع تون شرع بو كباسي دكي شرع اربانوس اوي راستي بي اما سن روجك بو نيرو اطلاعات لدو من بون لهند اگ ناو چنن من دوش درج بین خو ما لين دام مثلا خو ما ودر ندخست لبير ما امنو شهيد صالي الماسي دي دبان بوين
کەوت بووینە بینی گامێشان و ئەربەنووسەوە پێشمەرگەکانیش لە شوێنێک لە باغێک ما بوونەوە باغی گامێشان بوو. یەک دەفە سێ ماشێن هات بۆ نێو شوێنی مانەوەی پێشمەرگەکان. ئیدی ئەو بۆوان لە کەمین کەوتن؟ یعنی سێ ماشێن هاتی و ئاگاتان لێ نەبوو نەتانزانی بۆ وەختێک نیگابان بوون؟ با ئێمە دیتومان لەگەڵ کاک برایم چووکەڵی قسەم کرد بێسیمەکە بم بوو چونێمە من لەگەڵ شەی ساڵە دیدەبان بووین. گوتم کاک برایمەوە سێ ماشێن دێت بۆ نێوتان. ئیدی هەرەوە بوو یەکسە خۆیان بەستولیاندان. تەقریبەن 15-16 کەس کوژا بەداخەوە بەداخەوە فەرمەندەی گروی زربەتی قسایەن قەڵا لەوێ نەجاتی بوو هەڵات. ماشێنی ئەو بەر نەکەوت. لەوێ زربەیەکی قورسی خوارژی من هەتا ئاسرەکەی کە بۆ کۆکردنەوەی کوژراوەکانی هات خەڵکی عادی بە کۆمپرێسی هێنا بە قولاب مای لە ڕشتە خەڵکی هێنا بۆ برنەوەی مەیتەکان بۆ خۆیان نایاوێرا خۆ بێن بێن مەیتەکانیش کە شەڕەکە دەستی پێکرەوانەش کەستیان خواردەوەی کە باز دەکەی هەڵاتن تازە دوژمن هێرشی نەکردەوە نەهاتنەوە هەتا یاوارێ نا وری هێرشیان نەبوو سون شوێنە حەساسەکانمانێمە گرت شوێنە حەساسەکانمان گرت ڕژیمیش خبەن هێندی هێلیکۆپتێر تەقەشتی وای کرد و تۆپارەوانم شتی وا بوو بەڵام نایاوێرا حەملە بکەنەوە. ئەی ئەو شەرانەی دیکەی کە لە ناوچەی بۆکان کراون کام شەڕیانتیدا بەشدار بووی کە لەو شەڕە بەناوبانگانە بوون دیارە هێزی بەیان هێزێکی توند و تۆڵ و گرج و گۆڵ و بەهێز و بەورە بوو بەڕاستی لەو دەشتەدا بەرابەر دوژمن ڕاوەستا بوو زۆر شەڕی قارەمانانەشیان کرد بەڵام ئەو شەرانەی کە جەنابت تێیدا بەشدار بووی وا دیارن و بەنێوبانگن یا ئەوەی کە بۆ خۆمان پێمان دەگوتن بە دەنگی شێربەگی سەرنج بدەن دەگوت ئەوەی ڕاست بێ ئەمنە لە زۆر شەڕدا بەشدار بووم بەڵام ئیشارە بە چەند شەڕێکی گەوریان دەکەم وەک شەڕی بەردەهەڵۆ شەڕی گرتنی تۆپخانەی حسێن ئاباد گرتنی گوردانی نۆبار لێدانی پایگای کۆستا مەقەڕی کۆستا کە لە بن شاریە ئێستا کە بۆتە بەشێک لە شار لە ساڵی 66 لێماندا هەرو تیمە 12-13 کەسێ بوون کە لێمانداوە ئەوانە شەڕی ئەربەنووس شەڕی هێندێک شەڕیش لە ناوچەی مەهاباد وانە شەڕی چەکچ و ماڵوو کە بەداخەوە لێ سێ شەهیدماندا شەهید مامۆستا ئازاد و عزیز کەیانی و شەهید عەلی تەنومەند لەو شەڕانەدا بەشدار بوون. زۆر شەڕی دیکەش لێدانی پایگای باغی شێخان و لێدانی پایگای سماقوڵی ناوچەی سەقز وانەش لەگەڵ بوو. ئەو باسی گوردانی نۆبارم زۆر بیستۆ بەڵام باسی تۆپخانەت کرد بڵێ چۆن بوو یعنی چ شەڕێک بوو یا لە شوێەوە ئێمە لە دەوروبەری حسێن ئاباد وانە ما بووینەوە ڕژیم حەملەی بۆ کردین هێزی بەیان و پێشەوا بووین کە ڕژیم حەملەی کرد ئێمە شاخکانمان گرت زوو شاخکانمان گرتوانە لێماندا زەربەی چاکمانەدا تەقریبەن لای سەعات چوار و نیوێ وارێ بوو وەخت کاتەکەی هاوین بوو تیمێک لە پێشمەکانیان سازمان دەکە حەملە بکەن سەر ئەو تۆپخانەیەکە لە بەیانێ و دەیکوتین کە لە دەشتایەکدا هەڵکەوت بوو بەخۆشیەوە دەتوانم بڵێم تۆپخانە بێ دەستکردنەوە جیرایانی هێندە وریان شکابوو هێندە وریان شکابوو یعنی باشە تۆپخانەکە هەر لە مەیدانی شەڕەکەدا بوو یا دوورتر بوو نەخێر لە مەیدانی شەڕەکەدا بوو مەبەستمەوەی نزیک بوو لێتان نزیک بوو بەڵێ هەر ێوارێ دەستێک لە پێشمەکانی هێزی بەیان و هێزی پێشەوە کە من لەوێن لە هینەدانە بووم لەو هێرشەی کە کراسە تۆپخانەکە بەڵام ئمە لە شوێنی دیکە کەمین ماداوە لێ زەربێکی چاکمان لە ڕژیمدا تۆپخانەکەیان گرت بەخۆشیەوە ئیدی تۆپخانە دەنجی نەما لای ئێوارە تۆپخانەکەیان گرت یعنی تەواو هەمووی جیران بەڵێ ئەوەی کوژرا ئەوەی هەڵات هەڵات هەتا بەشێکیان بە ئامبولانس هەڵاتن کاکرا مان لەو شەڕانەکە باز دەکەی هیچ زەربووە بریندار بی لە شەڕدا بەڵێ ساڵی 67 لە شەڕە گەورەکەی ئەو چوار هێزێک کە کردمان هێزەکانی مەڵبەندی سنگ و هێزی بەیان و هێزی پێشەوا و هێزی زمزیران ئەمن لە شەڕی سێپەکاندا بریندار بووم کە دیاری کرابوون بۆ لێدانی قەبری حسێن بەڵام ئێمە ئەو شوێنێکە پێی ماسابوو لە دوو پایگاماندا هەم لە قەبری حسێنماندا هەم لە پایگای کڵاوی نۆکانماندا من لێوێ بریندار بووم بەڵێ کە بریندار بووی یعنی چۆن هێنایانیەوە یا ڕایان گواستی بۆ منتەقەیەکی ئەمە وەڵای دی پشتی وڵاغ ڕایان گواستم کە ئەو کات ئامبولانسی ئێمە ئەو بووی دی ڕایان گواستم بۆ پشتی زرپە و هێنانمەوە بیمارستانی حیزبی دوای ئەوەی کە
لبیمارستان درسوی این چندت پیش تا لبیمارستان زد یعنی نخوشخانه هات یه در و دیسانه که سوی و هزینی دوباره هل هزی بین دست پیکر دو یا چوی شوینک که نخیر امن اوکات لبیر ما که بریندار بوین چند کسی اک بوین بریندار بوین شهید عبو زامل دی بو کروش که بو که استال بو کان لیزی بین منظورم اویا امن او سی کسی من لیو بریندار بوین که اگو صحمت ها تکن من کتی هیز داروی نوا یار زیاتر دفعه که من بوم چون من برینه کم لاقم بو در شلی موانا کتی رحمان دبی لیر من وقتم من نایمو لیر نامین موا دیم او هیز کتی رحمان نابی لیر من دبی سر باروان کتم که که اتفنگ موال مگین سی موال مو خوم دیم موا لگل تان دیم موا ایدی او بو من جوابی من داو او روشت او کاتل قرناق و پشداشان بون ایدی او بو او روشت او منیش روشت موا چند روشت چی پیچوی دیلی وی ما چون او من تقار ببرینداریش خدا حال نگری زور سپاس یو هاوریانه ده کم که بشه چیان شهر و چیان زیدو زور انا او کاری ده کردم لحال گرتنی تفنگوش تکم ده ای باشه اول زارک تو تفنگ موال مگرن برام هر دیمو آخر دبات شو با موا نم دتوانی مثلا هیزه که من تی دابوم هم ویده ناسم بلان بیم مثلا لبن که اکساب دال دفتری سیاسی ده نم دتوانی داره بکم باشه هیزوانه دیتو پیش مرگی یک لشار ده برین در ده بی بله استا برینه که چک نبی تو دوباره دسته تو بشار بله چیه تو وحانده ده که یعنی دوباره به برینداری دیسان به چیو میدان شربی اوی ترسیه که تبیل مردن خوشویستی کلدستان و باور بر ریبازه کم بو او ریبازه که من حالم جاردو لطمانیشی من داله و حالم جاردو لگلی تیه کل بو یعنی خوشویستی او ریبازه و خوشویستی نشتمانه کم بو که به برینداری چویه و لیو دوباره که چیو من نوچه بو کن این توشی شربون یا هر جوله تانکل لو منطقه یا؟ بله توشی شربون توشی زور شاری گورش بوین هر او جهره؟ هر سال شست و حوت نعم بس مو دوائی اوی که بریندار بوی هر ببرینداری لمنطقه بوی که توشی شربون؟ بریندار بوم تاو چاگ نبومو لأولین عملیات من شوین لپایگه بخشی خان منده لگل ملبندی دو لگل ملبندی کروسان شوین لپایگه بخشی خان منده بده خو بو من نجیره دو شهید من داله بر شهیده کنوانه نمانگر پایگه که من بو نجیره دوی او شری گوره تر شری ونو شبو که زیادتر لصد زاشی میره دیه گروی زبتی میره دیه اتی سر من زیادتر لصد زاشی میره دیه کجران زاش گروی زبتی میره دیه ایمه لیوه دا پیند شهید من دا ملبندی دو هیزی به همون به هاو بشی او عملیات من کرد یعنی به هاو بشی لونو شکر ما ونو شکر دروان تا سر شاری سقز یعنی زاله بس شاری سقز دا سقز تقریبا لدائمینی ونو شده اما او شرم من لیوه کرد شرم چی گوره بود یارا هزی دشمن به خیالی خوان هاتبون او کاد سن کادر چی ملبندی دو کلناو چه داده بن به حسابی خوان هاتبون با دوی او کاران دا بلان بس ریم داکوتن اما دوی از لیوه بود ایدی او شاکان من لیه گرتنو شرم چی زور قلز دستی پیه کرد حتا هیلوکوپتر هات سر من لیوه زیادتر لصد زاش کجا صد جاش بله سر با گروی زبطی میره دیه بون پیند شهید من دا اون دیلی بیرم ما به شهیدان یعنی همو هر جاش بون اوی که هاتن کسد کس کجا و یا پاسار شیر گل بو آو لگل هم بو بلان بزوری جاش بون اوانا سر با گروی زبطی میره دیه بون که حاجی عمری میره دیه فرمانده گروی زبط بو باشا چه هوی کوانی هان دا بو کولی صد کس لشوینی کی تایبت به یک وقت سکر گرنو بو بنزاش ایا حزب دیموکرات خطایی کی کرد بو یا هیز کی دی خطایی کرد بو سب بو هوی اوی که او همو خلقه بیک او ایمه بس مو همو خلقه صد کس رنگ زور بی بو ناو چی یکی آوا بلا هم چون و آوانه بو بنزاش عشیرت بو زار شر نی همو هی ناو چی سقز بد گروی زبت که هم بنایو میلاد یه بو تعجب مرفم لوانه هی دیوان در انت دا بو سقز انت دا لوانی بو کان انت بلا هر مرکز که یعنی بلا بلا مرکز که یعنی میلاد یه بو پم همو هی شو نه بو ل میلاد یه بو ل قال وج دا ل همو نتویک دا خاین هر هبو ل همو نتویک دا ونه بلن هل کل دا هيا بلا زیاتر اوانه انسان های شی نفوذ نظم بون بو مال دنیا کردیان خوان سر شوری خلچی خویان کرد یعنی واقع دا وانه بونه کواسوری بر لشکر لشکری که دشمنی خوشیان بو دشمنی فرهنجیان بو دشمنی نتوکیان بو دشمنی خینیان بو اوانا کاری چی غلطیان کرد زور زور کاری چی خرابیان که همیشه جلنا و خلچی دا بسر شوری دمین نو
تو قدورت نشکی تو ورو هیزیم خاکی لذت کن سخت با تو هل سنگر درانا کی تو سنگری کردستانی نکی دشمن بیردکی تو سنگری کردستانی نکی دشمن بیردکی خرمانی تو پیش مرگا چکت پر زری خاکا رابر دو میجود پیش مرگا وکو آوی کنی پاکا خرمانی تو پیش مرگا سکت پر زری خاکا رابر دو میجود پیش مرگا وکو آوی کنی پاکا که رحمان باسی مالبندی دود کرد پیوندی اول لگال مالبندی دود سوان بو یعنی هیچ زروه ها بوی و بیکو عملیات کن یا شرک دا باش دار بن بله اما به هوی هلکوتی زغرافی های نوچه کم ان نوچه بو کن با ملکه لغلو باسد کردشتای بو انا زور زاری اما مثلا دا دی که زولی اکمالی دا و بو نوچه بو کن دو ای مانگی سوینه تناوچه سقز، سوینه تناوچه بانه، سوینه تناوچه مهابات لگل هزکان نیوان من زور زور خوش بوا یعنی که توش یک بین همون پیش مکان وک براوا بوین همون یکتری من ناسی وا او چوار یزا مثلا سون لناوچه یک دا فعالیت من کردوان عملیات من بهاو بشی کردوان پیکو زوله من لداو بو ناوچه کن نیوان من زور خوش بوا لسر یک نیوان من دتوانم بلم پیمان وابو هیزشی نگه توشی یک بوین زیاله و زور دلیش من رون با که پیکو بوین زور خوشحال من که اکتی من گتو تو لگل کامیان زور زر به یکو ده بوین یا دکوت نلای یک والا بزوری لگل هیزی ارباو مال بندی دو بولای دشته یکی سابلاغ نداعتن هر بولای نه لگل محابات چش با لگل محابات عملیاتی گوره گورش من کردو لسالی شستعود هل دشتکان لناوچه محابات لدن ناوچه لای کلی جوانا چه شرکت تان کرد و بیه که ولی؟ لیه شرکت یک چوم معلوم کرد. اول چون شرک بود؟ مشترک چیز ور گرفت بود. همه اول شرک لیه ولد اشاره بود که وقتی نیرویشی لذت پایه هنر بود لبران بر کلاشون کفر و شرک بود. شرکی گرفت بود. روز دو روز پیش اول شرکی دیگه من که لنزیگ سینابات پیش مگه یک شهید بود منی حسین کردستانی پیش مگه یک شهید پیش شواب بود. باشه. او زناب تو او کسانی که وقت زنابت لشهر دابون دیر دبینم هندک لا هاوریانی پیش مرگا استابشک لبیروریکان در نوست نوا زنابت هیچ کام لو بیروریانت آوا نوسی وایل لو شرانا لو زولانا لو گرانا با نو سکان دابوی که بمینه توا بله دیر من زیادر عملیات کان در نوستم لدنیا مزازش بلاوند کموا زور عملیاتم نوسی و توا لسر فیسبوک دست خوشیش این لیه کردم حالا نیو خوش و زور کس دست خوشی این لیه کردم وانا لو هاورانی خوش من زور این دست خوشی این لیه کردم کشتکان دن اسمه و باشا او شتانا یعنی چه شرکان بی چه گران تان بی لناو سکان دا رنگ هموش دیک بو باز کردن نبی بشه کی راز و نهینیه بشه کی احتیاطا بشه کی اوی که باسم کل نهینی پاریزیه اوی که دینوسی اول دنیای مزازی دیا بوده روا او بشه که زیاواز او نتوانی اما جب همو بشه کانو همو لیانه کام که بله ما بست موی بو خود شتی که نوسی وی لای خود هبیه که همو شتی که تیده بیه هر بمینه توا نه نه والا او من نوسی تو که همو شتی شتی ده بیه لوانه انسان اگر دستی برواتو ظروف مجالب دایا تمن مجالب دایا توانی همو بنوسی وا بلا هم لیستاد او بو ایم دزناده اولا وقت باز که مزور مالی ما این تو نهینی بود لگل تیم بود نه توانی وانه بنوسی مالا که چه حتی من نیودی حتی کنش نرسم کلی امامو تو بنهینی یعنی نه توانی بلا ما وانه که اشکرا بون شرکان بوا سونشونکان بوا خلق ما ندی تو یا پیوز نبو بخلق و او شنانه باسم کردو دنا شونک پیوز بو بخلق نه من لای خلق چی خواه بلای خلق ما بیتین و لما الله من بیتین و بنوسی نو نبی و نشن بنوسی و تو بحثی کاری تیمی لکاری تیمی دا چون بو یعنی زودتر او کارتانا پیت خوش بو که همو هیز بسر یکو بو یعنی لوی دا پیتو یا باشتر و سرکوتو تر بو یا او کارتانا که وک تیم دا چون او دیاره وک سرکوتو تر او بو که هیز و کمیشارستان پیکو بو چون افرادی زیادر تا بو لشارش دا توانی و تنواتی چی زیادر بگری نیلی دشمن دستیان پیراو بگا بلام وک جیانی خوش تیمکان خوشتر بون
يعني وقوي كي لقل هزمان دوبوي وبرسي بوي وانا لقل تيم وانا بوي لقل تيم لما الان دماء تلنيني خلق رزي شي زوري عن يقرتوين رامي زوري جاني بتون يعني باور قيمة شوين اتمال خلق هر وق من دالكي خوي خوشويستي تاولي كردوين خوشويستي لا من دالكي خوشي تاولي كردوين يعني حتى حاضر بو نقابانيش من لبدا زانياري بو بيداوين كمثلا باستار اولا فلان دي فاس اولا وليوه باستار او دي او انا من هموي خلق معلوماتاني داو بيما زايدي من ليرا دا باسي شو نكان ناكم بو نابي كباسي بكم دا نادا زانم خلق يارمتي من داو چه بون باش بون لقل من لسر يك دتوانم بلام همو خلقي كردستان پشتیواني شي بهزي جولانه و كمان بون باسي كاري تيمي لكي راستا چن پیشمرگی یک به یک و زور زر لمالش دمینی و یا لموتو مزره یک دمینی و بتوانی او مترسی که زور تری هبو بسر جانی و خطراتی زور تری هبو لبرو یو هزه که کم بود با هستم با کردو در زانم مثلا من زانیم و کبابا تو تیمه چی سیزده کسی لگل هزه چی صد و پنزد دو صد کسی فرقی زوره او گوی د توانی به 200 کس ضرب له کومار اسلامي دي بس 13 کس نه توانی ضرب لی دي بلهم زیاتر او تیمانه بو بلنیدان بو خلق بو چونن یو خلق بو روحي خلق بو زیاتر بو ان استفاده مال لیکردون به ګومان پیشمرګیاتی لګلوی که سختی و ناخوشی زوره بلهم به وی که کومالک هاوري او هاوسنګر همیشه به یکون لنیو خلق دان لشر دان ګومان توشي شتی خوش دبن چه بیروری که خوش ته لدورانی پیشمرگیاتی دب و باز کردن بی؟ اوی راز بی خوشی و نخوشی لشورش در زور با بتایبن لناو چا ولی اما من شتی چی خوش شر با پیکنین و در جرم و که اگ مزید خبت منه که اگ مزید استا که لأروپای برای شهید محمدی شام حمدی لیره و چاوکانی مازدکم که اگ مزید ددانشی علی ری مصنوعی بو این مصنوعی بدایت داری و با کیف خود دینا در دی بر دوشوریه یه مال نیو دی سیداوای زمین را استا بی نواری دمای پسین نیو دی کج مزید پشمی که پشمی دانه کی پاری تاریک بودی بولی لای واری بو وقتی هرچی مزید دنیو خاله مشکه دگرات سیه کج مزید سیو آنها کتی ولای پشمی مود دانه کم پاری استا و نای بین موه دقیق نازنم کج سیداو یا کج زعفر سر بو که استا کج زعفر لکومالیان سعی مازد کم کتی کج مزید عوضی که بته خبر دم تو رو بیه بپشما دانه که دیوین ولای کج مزید تو ربو که که بوی واره بو با پیکنین و باز مرز مزید دوست چیه کرو کتی که که افشم پیده که یعنی زوش چی خوش روی ده بلا ملوانی همون با جران و نبیه که اگر احمان سردمی که فوتبالیستیش بوی ورزشکار بوی لگل فوتبال و ورزش سون بوی این لچو دستت بکرد بو یا استا سونی اصلا ورزش ده که نه که ولا بو زوری که دیاری پی ما بی نه زوری همون هر لبو که نوات یکل با ورزش بوم بتایبت فوتبال یا تنس آنم کردوه تا او سالانی دوایش فوتبالم دکرد تا فوتبالم دکرد بدنش ساقم ولی مثلا که تمنم چو تسری او آنها مشکلاتی جیان لوانه من نتوانم مثلا فوتبال بکم و دنا با ورزش کار بوم و فوتبالی سی چاکیش بوم یاره او دبیر فکان و تعریف بور فکان و آنها که میگن لیزی بند تیم من هبو دتوانم یکی لباسشین دفاع کنی لیزی بام من بوم دتوانم او بلم هر سنه ودا با رفیق کان مو او بلن او شاید دم بو خو مو دا کلام فوتبالیست چی باش بو بدن شم له استا خوش تر بو کز بو بدن سری حال تر بو کا گرام لو کا تانی کا د کوت ی شار ل میدان شار دا بیس گلو کا بسر دجمن دا سر کوي بی ل سر کوت اند کر دوا ایا بی ل لو دا کر دوا ک لو شار دا د کوجری بی دت لا کاسو کار دای کو باب شنو منال دکدو حتما امن یکم زر کقسام وکلی نو انل چون عملیات نوبر لبین ما کاک زفری حامدی کوی کلی نو ول باغ قسی وکلدین کتی کول نه شونی عملیات کی پی نه کوتین کتی کوی ان کلی نو سی پنس کز لیزی بیان کتی درون بو عملیات دکند به زور منظم بن زور وریابن حالی بو بوش کز ضربه نه خوین که دوای ملا شون یک ما بوینه و شوید چون با گرتنی گردانی نو بر
شاید چیم بود گرتنی گلدانی نبر. آوا یکم شرط بو؟ نه خیر نه شری کم کرد بو. بلام آوا یکم شرط بو که لگل پاستار تکل من شری دست وی خبین منش قافه چی وام نبو و فکر می دکرد و پاستار بو زلامی آخر شری دست وی خیلی لگل من پیام نکر لگل و یعنی او فکرش مهابو لگل اوی ورم هابو. لبی ما بر احمد بیشی سعید رحمانی که کدروشی. باشه تو پیتو ابو پاستار که هوا جوره و زلام ابو پیتو آن ابو مثلاً قیافه وقتوه. آخر من لشار داشت جام پاستارم دی تو آن زورشی جوره ملامی تمن من کم بو. یعنی من بخوم تمن کم اون دن بو. ادی کارم با سالا کی نی بانا زانی سالی سند. لرگا بخوم لگر شی سعید خصم دکه شی سعید کروشی قارمان بو. روحی شاد بیا. دتوانم بلم. تایو لگولی دشمن نداد تو کانت. یعنی هند بغیر داد بو. زیرانش بین لب کانت. لوم راد دید. کتم سعید با خدا ناترسم. لرگا کدروشتین. کتم با خدا ناترسم. بله امدا زنم من نیم او. مخوم امدا کودم کود زنم نیم او. آنا اگر نه تو سرشیشی تو کم هیبو من مالکی من نیرو. آیش بشو خدیا کو کراهاتی و الله هیز نیا. هر خمیشی لی ما خو. سوم پیام کمی شرکش شر دسته به خدا به وریابن وریای پیش مگه خوام بن. هموانه این پیش داو باز کرده بود. ایدی کزانی من گفت نیگول دای نباری و آنها من لخورابی ما ابو مثلا نیم او دی هاتش مو الحمدلله عملیات کرسر کوتوب هر سنت بداخه و ابو بیان کی شهید که آخر رسول شهید بو جوری و عملیاتی کم رنگ کرده و باشه اوی که بعضی شرید استایی خد کرد یعنی برنامه کواد در اجرا بو که او یکسر بسنی و پیگاکا اما سن کسی که من هبو روحان شاد بی دستی جوریان هبو لگرت نی گلدانی نوبارد. یعنی هاو کاری چی جوره بون. دوانی بلم آوان نبان نمان دتوانی با آسانی گلدانی نوبار بگرین. اوی راز بی اما پاس بخشوش تا کمان گلد. پاس بخشوش تا که جیران. او زاد شوی نیو گلدان او زال گلدان کمان ده. یعنی آوا رو برم انتشون لگل تو دانشتون پاستارو پیش مگه تی کل بین. یعنی پاستارو پیش مگه هر همی تی کل بین. بلام ایدیم شونی خواند دیاری کرده بود. آوی دیار بود که دهاد بولامان حال دهاد دهاد یال خود دادر پریباد بود. دم دیار بود پاستار بود. لباس خوان لبشه چیان لبرد او بشه چیان فریا و کت میآ خوگر میآ هر لباسی نظامی و خود تبون آوا بو. این لگال انتی کلبون. پای گردن کرد تقریبا ساعتی چی بر جیان کی؟ او کات کیو تی کلبون. بله. غیرت و ری هزی پیش مرگو هزی دشمنت سوند دادی لوا بین داروش. اما لوا کات دا ایدی هستم کرد. هستم کرد. رژیم چند زبونه، افراد رژیم چند زبونن. بلام که من او یکم شر شری که تی داو بلام او یکم شری دست او یخه بولم. آی پیش مگهاتیم دا که تی دا کوتیم که واری او فکرم دکرد و بروشونی عملیات که ورد کوتین که شیونی وری هزی پیش مرگم دادید لود کدایا. بلام هی رژیم لالان و دای لپاران و دای لوپاری ترسان و چی دایا. آو زردم زانی کبابا. ایم اتین و آوان تین. پیش مهزی پیش مگه چیه؟ یعنی زور زوانتر بود معلوم بود که پیش مرگت روحی چیه، سباوری چیه، بلام اوی رژیم بی باور، بی روحیه، بی غیرته. یعنی لیده هموش یکم بچه های خوم دید. ده توانم بلام استا هند قصه هایی که بیلم لوانی خلق باور نکا. بلام حیث فیلم چی امریکایی وگ او شرق قرمانتی تدانه بکره. او حیث فیلم چون او راستیه. هر فیلم مکانش او نبود. بلان فیلم مداریش نکرده. بداخوا بریا دوربین هبای او با نسل با استا خلق بیدید پایا که لیو پیش مگه چی کرد چه روحیه چی بود چه غیرته چی بود لعوز دا او دشمنه چند زبونه لبران بر هزی پیش مگه و هزی خلق دا که اگر رحمان کسانی وقت جنابت او که لو تمان دا ولو دوران دا شرطان کرو پیش مگه بون اگر استا با کسی که زوان یا بولاوی که باسی دکی پیانسی رنگ باورش نکن دلنیا با باور نکن دلنیا با باور نکن تون بخوان نه اندی تو او شرایطی او کار لگل شرایطی استا فرقی هیا دن ای مشخو من کتم دوره شوا ما ندید او میدانی عمل بو ایم ای فیر شر کرد او میدانی عمل بو که ایم فیر بین چون لبران بر دشمن دار راوستین فرماندکان من چون این رنوینی دکردین چون این فیر شر دکردین مثلا با چوریه که ایم دا چون شرکانه و فرماندکان من پیش مگه خدمه کن من زور تأثیر گذابون لسر روحی او کات که مهاتوی که اگر منو کاتی که هزکانی رژیم تسلیم دبون لشتر دا خویان بدستو دا
ئەوان بخۆیان هین ڕوانینی خۆیان یا فکری خۆیان نسبەت بە پێشمەرگەی سەبارەت بە پێشمەرگە چۆن بوو پێیان وایە پێشمەرگە چیە چۆنە چ بەرخوردێکیان لەگەڵ دەکرێت چون کاتی خۆی کۆماری ئیسلامی تەبلیغێکی زۆری دەکرد لەسەرەوەی کە کورستەری سەربازەکانیان دەبڕن یا بەرخوردیان ینی خراپە بەڵام دیتمان لە ماوەی ینی خەباتی چەکداریدا کە لە هەموو کوردستان بەربڵاو بوو ئەو هەموو هێزەی دوژمن دەکەوتە دەست هێزی پێشمەرگە و هەموو تاویلی بنەماڵەکانیان درانەوە دوای ماوەیەک راگرتن ئازاد دەکران ئەوەندەی کە تۆ مەسەن لەگەڵیان هەڵسوکەوتت کردبێ یا لێ پرسیار لێکردبن لە مەیدانی شەڵدا کە خۆیان تاویل داوە بخۆیان پێیان وابوو پێشمەرگە چیە چۆنە ینی دوژمن چۆنی بوو باس کرد بوون سیاسەتی دروست و ئوسولی حیزب ئەو پیلانی ڕژیمیشی پوچەڵ کردەوە کە دەیکوت تەسلیممە بن پێشمەگەتان کوژێ پێشمەگە سەرتان دەبڕێ حاڵی بووی بەڵام حیزب کە دەهات ئەو دیلانەی دەگرت پاشەوەی قسەی بۆ دەکردن ڕووین دەکردن و لەسەر سیاسەتەکانی کورد لەسەر داگیرکاری کۆماری ئیسلامی ئازادی دەکرد ئەوە زۆر تاسیری دەبوو لەگەڵ لەسەر کەسانی دیکەش کە دەچونە لە پادیانەکان نمونەشی هەبووە مەسەلەن نمونە لە شەڕی پیرچۆپان ماوەیەک پێش شەڕی پیرچۆپان نەفەرێک بەدیل دەگیرێ نەفەرێک بەدیل دەگیرێ تەبلیغاتی بۆ دەکەن کە دەتکوژن سەر دەبڕن بەڵام لە ئەوەزدا کە پێشمەکان دەیگرن و دەهێن و ماچی دەکەن و پارەی دەدەنێ و نانی دەدەنێ و حاڵی بووی ڕووی خۆشی دەدەنێ دەڵێ جا ئامن بچمەوە دەمە تەبلیغ بۆ حیزبی دیموکرات دەکەم دەستێ دەقیقیش دەیکا ئەو تا ئەودەی خۆی دەباتە سەرێ دەچێتە نێو پادیانی سەقز کە لای ئێمە ئازاد دەبێ دەچێت نێو پادیانی سەقز دەڵێ پێشمەگە هیچ کەس ناکوژێ ئەوان لەسەر حەقن ئێمە ناهەقین ئەو خاکە خاکی ئەوانە قسان دەکا نیشانی دەدا مەسەن لە شەڕی پیرچۆپاندا 93 ئەسیر دەگیرێر خۆ لەو شەڕدا 93 پێشمەگەی تێدا نەبووە بێ لەو هەموو کوژاوەش بەڵام 93 کەس خۆی بەدەستەوە دەدا ئەوە تەبلیغی ئەو دیلەیە کە ماوەیەک پێشتر دەگیرێ و بەردەبێ لە نێواندا تەبلیغ دەکا جابۆیە کۆماری ئیسلامی لەو سیاسەتیشیدا سەرکەوتوو نەبووە یعنی ئەوانەیەک ئەو 93 کەس کە باسی دەکەی باسی وایان کرد کە سەربازێکی پێشتر کە بەدیل گیراوە بۆی باس کردووە بەڵێ لا هێندێک لە پێشمەکان کوپیان ڕەحیماتۆتە و تەبلیغاتی بۆ کردوین ئێمە خۆمان بەدەستەوە داوە دووی کە ناتان کوژن ئەگەر بەڵێ هەمووی پێکوت بوون چی دیت بوو مەسەلەن لە پایگای مێرگە نەخشنە پێیان دەڵێن بگیرێن دەکوژێن سەرتان دەبڕن دەتان کوژن ئعدامتان دەکەن حاڵی بووی کە دەگیرێ و بەرخلافی ئەو تەبلیغاتی ڕژیم دەبینێ دێنێ ڕێگ ئەو تەبلیغاتی ئێمە دەباتەوە نیە و نیرۆکانی کۆماری ئیسلامی دەیکا کۆماری ئیسلامی لێوێژدا شکست دێنێ یعنی سیاسەتی ئوسولی حیزب کردەوە بووە زۆر جار لە باری سیاسیەوە کۆماری ئیسلامی بە چالش کێشاوە کاک ڕەحمان رادیۆی دەنگی کوردستان چ کاریگەریەکی لەسەر ئێوە وەک پێشمەرگە هەبوو کە هەمیشە لە مەیدانی شەڕدا بوون دەتوانم بڵێم چەندە سەرکەوتنی ئەمەلیاتەکان دڵخۆشکەر بوون دڵخۆشکەربوون خوێندنەوەی ئەمەلیاتێک یا سەرنجێک بەدەنجی کاک ئەحمەدی شێربەجی بەقەد ئەمەلیاتەکە تاثیری لەسەر ڕۆحیە ئێمە هەبوو لەسەر خەڵکی هەبوو بۆ نێو خۆش ئانی لەبیرمە زیاتر دەنجی کاک ئەحمەدی شێربەجی و سەرنجەکانی بوو کە ڕەبقابەتێکی سالم کەوت بۆ بینی هێزەکانەوە ساڵی 66 نمونەی هەرە گەورەی ئەو شتەیە کە هەر هەموو هێزەکان لەم کوردستاندا وایان فشار بۆ کۆماری ئیسلامیە نابوو کۆماری ئیسلامی وایلات حەملەشی نەدەکرد خۆ هێندەش کەس خوار بوو لە بەرامبەر هێز پێشمەکاندا دەتوانم بڵێم بەشێک لەو دەنگی کاک ئەحمەدی شێربەجی یا ڕادۆ دەنگی کوردستان تاثیری زۆر زۆری لەسەر ئێمە هەبوو ئەو کاتێک کە کاک دکتۆر قاسم دوو شەهید بوو ئێوە لەکوێ بوون لە چ مەنتقەیەک بوون بەداخەوە ئەو کاتێک کە کاک دکتۆر قاسم دوو شەهید بوو ڕۆحی شاد بێ ئێمە لە بناوەڕشانی پژموسێ بووین کاواڵەکە هاتبوو بۆ ئەو کات کا کەماڵی فازلی بێسیمچی کومی شارستانی بۆ کام بوو پەیامەکەی بۆ دێتوانە مەشکوک دەبێ بۆ خۆشی لە بیرەوەرەکانیدا کا کەماڵ نووسیوێتەوە کە مەشکوک دەبێ ئەوانە لە پەیامەکە دوایە دەی زەینی دەدەنێ بەڵێ دەقیق وایە پەیامەکە باز لەوە دەکا کە دەفتەری سیاسی دێت دەڵێ کاک دکتۆر قاسملو تەقەی لێکراوە ئەوەڵ وامان بیست بێمەیان کوکتیان تەقەی لێکراوە بەداخەوە کە هەواڵەکەی خوێندەوە کە رادیۆ کوردستان خوێندەوە کاک دکتۆر قاسملو شەهید بوو هەرەو کاتی ژێمە کۆبوونەوەیکیان پێگرتین بەڵێن ماندا بە خوێنی شەیدان ڕێبازی کاک دکتۆر بە ڕێبازی خەڵک کاو ڕێبازی ئێمە تا سەر ببڕین بەڵام ڕژیم پێی وا بوو مەسەلەن کە کاک دکتۆر قاسم بۆ شەهیدکردنی کاک دکتۆر قاسم و ڕۆحیێ مەدادەبەزێ نا
هر دو بدوای وکی اکتر قاسم شیده بی اما لگل هزکانی مالبندی دو هزی بیانو هزی اربا شرشی گوره من کرد عمدیش لشون اگمه این او بوی حمل من کنه سر هر دوی شید بونی که اکتر قاسمو شرشی گوره هاو بش من کرد که زرش پاسدارشی زور لیوش در کجره بده خواه لیوش سه شید منده که اگر من اوکاتی که اکتر قاسم دو شید بو هستو سوزی خلق یا رقو توری خلق برابر به دجمن چون بو اما بس موی هستو سوزی خلق برابر به ایو وک پیش مرگه و رقو توری یا برابر به کمار اسلامی اما بس موی هر او روژه که شید دبی و دخویند ریتا و دوی اوی دستنانی و خلق بگو من خلق چون بونی این لیو ناوسی ایو اوی راز بیا که اکتر قاسم نو کاریزما یک بو خلقیش دوستکانیش من لکاتی شید بونی که اکتر قاسم نو دا ده تو آنم بلم بتایی که توزی دردون تایمن شورش دکر پیان و آبوا شورش برو تو آن و درو. ترسی آن بو. ترسی چی آن بو؟ بله ترسی چی آن بو که پیان و آبوا شورش برو تو آن و درو. بلام که مدت شوینه نیو خالشی و شرکان من دکر دو روحی خالشی من دعوا خلق فکریش که اوزار فکری دگوره. یعنی پیوان بو کباب شیر بونی که اکتر قاسم دو آو شورش تواود بیه. نه اما او تبلیغات من لنه خلق دا دکرده من که بابه اما او رگایت دریجه دادین که اکتر قاسم نو بایی اونده انسان پرولده کرده که بتوان او ربازه دریجه بدین ایدی اوانه زور تأثیر لسمش که خلچیه بو جنابت لا نیو شورش و نیو هیزی پیش مرگه دا بر پرسایتی نظامی تبوا بله برخورد و حلسو کوتی تو یکی فرمانده لگل او پیش مرگانه که لگل زنابت بون چون بو؟ واقع دویا یاد اکری پرسیارکا گورتر کم یا بلیم هرسو کوتی فرماندکانی سروی خود لگل توی که پیش مرگش چون بو؟ دتوانم بلیم ایما همیشه لگل مسئولکانی سروی خو من وگ رفیق هرسو کوتیان لگل کردوین وگ برا وگ بنا مالیک ایم شروه و گوره چی خو من و کسی چی خو من سامان لیکردو وگ مسئول سامان لی نکردون یعنی او واقعیته که سون ایمه لارتش دانه بوین ارتشی چی منظمی نظامی بینو او پلو مایو پلوشت پرستی نا او نبوه بلا مسئولکان همیشه وگ برا گوره یک سامان لیکردون لگلوی وگ مسئول من بون وگ رفیقیش همیشه وگ رفیق اوان هلسو کوتیان لگلوی ما کردو همیشه جیمه ریز من بوان دانه او وگ ریز ریز هبوه بلا هم لگل اوش دا وگ رفیقی که وگ برا گوره وگ بنا مالیه هلسو کوت کراوه لنیو منده استا دوای تمنیک پیش مرگیاتی در بدری یا دور ل بوکانو لو گرکی که باست کرد سه آرزویه کته واقعیت بی آرزوم سر کوتنی کلدستانه این نمانی ظالمانه لگل اوش دا یه گلت نوه یگرت نوا گولترین آواتی منه. یگرت نوا دولاین دموکرات. دولاین دموکرات. اصلا کرد. یعنی او ناتبای نمینه. نمانی ناتبای نیو کرد. بو من پیش از گربونی کردستانش اساس او. تا اوج نکن باور نکم توانین اوی دمانه بدستی بینی. وک کوتا پرسیار. چیت هیا بو او خلقی کردستان کسردمیک یارو یاورو هاوکارو یاری ده در تان بون چی لشار دا چی لوکاتان دا که وقتیم لمالکان یان ماونو لموچه و مزرکان یان ماونو هاوکاریان کردون مال یان سوتاو مال یان ویران بوا کور یان شهید بولا او رگه دا لیرو پیان دلم هر همو یوانی که روز اگنانی چیان داو پیش مرگا یا رفیق بون یا کس بون یا کس کار بون یا پشتیوان بون به هر زوره که هاوکاری پیش مگیان کردو هیوای سرکوتنیان بوده خوازمو چاویان مازده کمو هیوادارم روزی بتوانین پاداشتی و چاکانیان بدینو زور سپاس بو جنابت زور سپاس که میوهنداری ایمت قبول کردو سپاس بو زحمتو تیکوشانو من دوبونت سپاس بو ایو ممنونیشم بو بسر کردنو ایو پیش مگانا هیوادارم بردوام بن میجوی چی جوان هیا هیوادارم لای او پارز راو تربیت زور سپاس بود زور ممنون که بینران و بیسرانی کورد کانال لیر دا حتی نکوتایی ام بشهی برنامه کمان
تا دیداری کتر بخواتان دست برین. هیوامان سرکوتنو آزادی و رزگاری گلو نشتیمان کمانه.